لە شاری ڕانیە لە ئێستادا حەفدە کافتریا بوونی هەیە. کافتریەکان بوون بە شوێنی مانەوەی بەردەوامی گەنجان. لە هەر یەکێ لەم کافتریایەنەدا تا درەنگانێکی شەو گەنجان دەمێننەوە. بەوتەی توێژەرێکی کۆمەڵاتیش، مانەوەی زۆری گەنجان، شوێنی کافتریەکان کە زۆرینیان لە شوێنی نیشتەجێبوونی هاوڵاتیانەوە نزیکن. بە گشتی ئەو گرفتە سەرەکیانن کە بەوتەی ئیدریس محەممەد دەبێت لە ڕابردو زیاتر چاودێری بکرێن و ڕێگە نەدرێت مانەوە لە کافتریەکاندا ببێتە هۆکاری تێکدانی شیرازەی کۆمەڵگا. لێسەر لە ڕانیە نزیکەی عەفدە کافتریای تێدایە و بە شێوەیەکی گشتی کە ئەو کافتریانە کە هەیە بە شەوانە هەیە و شەوانە تادران کە هەیە وە لە ڕاستیدا کۆمەڵێک لێکەوتەی خراپیشی هەیە و لێکەوتانەکەوەیەکە زۆربەی ئەو گەنجانێکە ئەو گەنجانەکە دەستنەوەی تا شەوانە درەنگ دەمێنەوە زۆربەی کافتریەکان لە ناوچەکانی نیشتەجێبوونن لە ناو گەڕەکەکاندان ئەمەش بۆ خۆی هەم لە ڕووی پیسکردنی ژینگەوە و هەم لە ڕووی تەلەوە سربی ئەو پیسکردنی ژینگە و ژاوەژاو فەوزایی دەنجی ئەوانە گرفتی بۆ هاوڵاتیان دروستکردوار چەندە لەلایەن ئاسایش ئەوانە کۆمەڵێک ڕێنمایی بەدانانی کامیرە و زووک و پاک و خاوێنی و داخستنیان و دەرباز نەبوونی کۆمەڵێک دەنگ و ئەمانە تەنظیم کراوە بەڵاوەکو بە شێوەیەکی گشتی ئەم لێکەوت و کێشە مەشاکلانەی هەیە ڕوبەڕووی هاوڵاتیان بوونەوانیان هاوڵاتیان لەو گەڕەکانێکە کافتریەکانی تێدایە گرفتی ژینگە و هاتوچۆ و درەنگمانەوەی شەوان چێشەی بۆ گەڕەکەەکان دروست کردەوە بە شێوەیەکی لەسەر ئاستی کۆمەڵایەتیش و خێزانانی کە بە تایبەتی گەنجانیان لەوێن شەوانە کە درەنگ دەگەڕێت و ئەمەش بۆ لە ڕووی ئەرک و فەرمان و کێشە بۆ خێزانەکان و باوانیان دروست بووە. لە بەرامبەر کافتریەکانی ناوشار و سەرقاڵی بێشوماری گەنجان بە کافتریەکانەوە هۆڵەکانی وەرزش و ناوەندە ڕووناکبیریەکانی تر کەمتر گەنجیان تیادا دەبیندرێت. بە پێی ئامارێکی تایبەت کە دەستگەناڵی گەلی کوردستان کەوتووە لە مانگێکدا تەنها 1600 گەنج ڕوو لە هۆڵەکانی وەرزش دەکەن. بەڵام گەنجان زۆر لەو ڕێژەیە زیاتر کاتەکانیان لە کافتریەکاندا بەسەر دەبن. من وەکو ڕایانەرێکی هۆڵی لەژوانی کە خاوەنی هۆڵی لەژوانی ئافرەتان و بەش پیاوانشین ئێمە وەکو هۆڵی خۆمان زیاتر خزمەتکردنی گەنجان ئامادی سەرەشی ئێمانە و زۆر کەس زۆر لە هاوڵاتیان ڕوو لە ئێمە دەکەن بە بۆنەی کێشەی زیادبوونی لە شانیان بە بۆنەی لەژڕێکیەوە یان بە بۆنەی هەجێ نەخۆشیە کە لە دەستیاندا هەبێ ئێمە بە پێی توانە خۆمان دەتوانین هاوکاری ئەو هاوڵاتیانە بینیانە و گەنجانە بینیانە و یاریزانامی کە ڕوو لە هۆڵەوەرزشەکان دەکەن. ڕاهێنەری لەژوانیم بەشی ئافرەتان خۆم بەڕێوەی دەبم لەگەڵتەن ڕاهێنەرێکی تر من چەند ساڵێکە ڕاهێنەری ئافرەتانم لە بەشی لەژوانی و لەژڕێکی پشتەر ئێمە چەند ساڵێکە بەشی ئافرەتانمان هەیە خزمەت بە ئافرەتانەکەین ئافرەتانێکی زۆر ڕوومان تێیەکەن لە هەموو ڕۆکانەوە دابزانی کێش و زیادکردنی کێش و فەقەرات و ئینزیلاق و هەم لەژوانی و بەشداریکردن لە قورسایی و تاوەکو دەستپێکی جەنگی تیرۆرستانی داعش بوونی کافتریا لە شاری ڕانیە حاڵەتێکی دەگمەن بوو. بەڵام لە ساڵی 2004ەوە ئیدیم حاڵەتە دەگمەنە بوو بە دیاردا. لە سەرەتادا نەبوونی مەرجی پێویست هۆکاری زیادبوونی ڕێژەی کافتریەکان بوو. بەڵام لە ئێستادا جگەلەوەی لەسەر جەمی کافتریەکانی ناوشار کامێرای چاودێری کراوە بە مەرجی سەرەکی. لە هەمان کاتیشدا چاودێری بەردەوامی دەستگە ئەمنیەکان هەنگاوێکی گرنگ و ئیجابییە. بەڵام هێشتا دەرگای کراوەی کافتریەکان تا درەنگانی شەو مانەوەی بەشێکی زۆری گەنجان گرفتی بۆ زۆر خێزان دروست کردووە و زۆر خێزانی لە سنوورەکەدا دووچاری گرفت کردووە. هونەر ڕەسوول گەلی کوردستان ڕانیە.